بجان ئەمتارە ڕوژ ئاوا بخوین بجان ئەمتارە ڕوژ هەلات بخوین بجان ئەمتارە ڕوژ هەلاتە. کوردستان یەک وڵاتە ڕۆژاوا ڕۆژهەڵاتە. کوردستان یەک وڵاتە ڕۆژاوا ڕۆژهەڵاتە. کوردستان یەک وڵاتە. پارچەیە کوردستان. بژی هێزی بەرخۆدان. یەک پارچەیە کوردستان. بژی هێزی بەرخۆدان. یەک پارچەیە کوردستان. گەلی کورد یەکە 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 یەکە. گەلی کورد یەکە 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 یەکە. گەلی کورد یەکە یەکە. Ji bakur heta başûr deng me bilind Ji rojhilat heta roja Çiya şahide li ser vere Em ne têkin em Silav, navê min Jînda Îbrahîm Xelîl e, ez xelkê Efrînê me. Îro ji bona Şêx Meqsûd û Eşrefiyê wê zilmê li wir dikirê û kuştinê kiçikê biçûk. Îro em derketine û piştgirî wan dikin û xwînê şehîda wisa nare û heta ger te Eîdê Newroz pê îtîraf dike em eslin bi te îtîraf nakin û Eîd Newroz ji berê de em dikin û heta niha em ê bikin ku tu bixwazê ya tu naxwazê û em bêdeng nabin ji ber tiştê li Sûriyê dibê û ser xelkê me yê Rojava dibê û her bijî Kurd û Kurdistan. Silav û rêz, ez Sîdra me, Sîdra Mihemed Ihsan im, xelkê Rojava me, li Koya me. Em hemî hemî dema xelkê me Rojava re ne. Her katê ku her em hazir in û em teslîm nakin û em nahêlin ku Kurd bikeve. Dayîmen em ê serkevin. Înşim katê ke bînîm کچێکی شەرڤان دێتە خوار لەسەر بینایەکە و هەڵی دەدەن. بەڕاستی جەرگی هەموومان ژان دەکا لەسەر ئەو شتەی. بەڕاستی کچێکی زۆر ئازا و بەقوەت بوو کاوە. یعنی ڕاستە ئێمە کچین و ئەوەینە بەس ئەمە هەر یعنی خۆمان نادەینە دەست دوژمنان. هەتا یەک دەقە خوێنمان تێدایە هەر شەڕ دەکەین و بژی کورد و کوردستان. وەک هاونیشتیمانیەک، وەک کوردێک، وەک زمانێک هاوزمانێکی گەلەکەمان لە ڕۆژاوای کوردستان، ئەمێ سەری ڕێز و نەوازش لە هەمبەر خوێنی شەیدانمان، شەهیدی فەرماندە زیاد حەلەبی و دەنیز و تەواوی شەیدانی ڕێگای ئازادی گەلەکەمان نەوی بکەم. سڵاوی گەرم و خۆڕاگری و بەرخۆدان لە ڕۆژاوای وڵاتمان. بەڕاستی ئەمەوێ بڵێم ئەوەی کە ئێستا لە ڕۆژاوای کوردستان ڕووەدا تەنها هێرش نییە بۆ پارچەیەکی کوردستان، بەڵکو تەواوی عەرەبانی داعش و بردەعشاوەکان و داگیرکاری تورک و دەوڵەتانی ترن کە چاویان بە بەرخودانی و سەربەرزی کوردە هەڵنایە، ئەیانەوێ کورد نەمێنێ. بەڵام ئەوەنە ئەوە دەڵێم باش بزانن گەلی کورد هەمیشە لەسەر پێیە، هەمیشە بە سەرکەوتنەکانی ناوەستێ هەتا ئەگا بە خاوەن سەربەخۆیی خۆی. و ئەمڕۆ ئەرکی سەرشانی هەر یەکێکمانە بەڕاستی هاودەنگ و هاوسۆزی خۆمان دەربڕین بۆ کوردێک لە هەر پارچەیەکی کوردستان بێ. یەکدەنگی و یەک هەڵوێستی کورد لەم بارودۆخەدا زۆر زۆر گرنگە بۆ کوردانی ڕۆژاوا و بۆ هەموو کوردستان. سەرکەوتن سەرکەوتن. ناوم سوێل عوسمان ئەحمەد، هاوڵاتیەکی شاری کۆیە کە بەشدارم لەو هاتینە بەشداریە گربوونەوەمان کردیە لە دژی ڕژێمەکەی ئەحمەد شەرعی کە ئەحمەد شەرعی تیرۆست و لە دژی هاوکاریکردنی ئۆردوگان، ئۆردوگان سەرۆکی تورکیا لەگەڵ ئەحمەد شەرع هاوکار بوونە لە بەلێدانی کوردەکانی ڕۆژئاوا. ئەمە پشتیوانی کوردەکانی ڕۆژئاوا دەکەین، هەموو دەم لە دڵمانن، لە بیرمانن، هاوکاریانی پشتیوانیانین. ئەو گردبوونەیە ئەوڕۆ داوامان لە ئیدارەی واشنتۆنە، داوامان لە ئەمریکییەکانە، چونکە ئەوان دەوڵەتی زلهێزن، ئەوان سەرپەرشتیکردنی کاروباری وڵاتانیان بەدەستە. پێمان خۆشە ئیدارەی واشنتۆن پشتیوانی لە. کوردانی ڕۆژئاوا بکات، چیتر ئەو کوردە قەتڵ و عام نەکرێتن و کۆمەڵکوژی نەکرێت. بەداخەوە بەڕاستی کارەساتێکی زۆر بوو بە ژن، منداڵ، پیر، گەنج هەموویان کۆمەڵکوژ هەموویان کوشتن و قەتڵ و عامیان کردن. تاوانیان چییە؟ بەس تاوانمان ئەوەیە تەنها ئەوەیە کە کوردین، چ تاوانێکی دیشمان هەیە؟ دوایی لەسەر خاک و ئاوی خۆمانە، نە غەدرمان لە کەس کردیە و نە غەدریش لە کەس دەکەین نە قبوڵیش دەکەین کەس غەدرمان لێ بکاتن و قەتل و عاممان کاتن. دووبارە هیوادارین ئەو شەڕەش ڕاوەستیتن، کوردی ڕۆژئاوا کۆی بێ هەموو پارچەکانی کوردستان بە تایبەت ئێستا لە ڕۆژهەڵاتیش خۆپیشاندان هەیە، هیوادارین بە ئاواتی خۆیان بگەن و ئەوانیش هەر هەموو خوشک و برای منە و. هەڵۆی بەرزە فڕی کوردستانی. تۆ لوتکەی هەڵگوردی شکۆداری، تۆ چقڵی چاوی دوژمنانی، تۆی پەرچەمی ژن ژیان ئازادی، قەت بەرخۆدانت لە یاد ناچی. ژن ژیان ئازادی، ژن ژیان ئازادی. شەرڤانۆ کەزیا دایکێ قوربانۆ تو نەهیلە تۆڵا me لێ دەستێ خوێن مێژانۆ شەرڤانۆ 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 کەزیێ دایکێ قوربانۆ تو نەهیلێ تۆڵا me لێ دەستێ خوێن مێژانۆ شەرڤانۆ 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 دێنی شەرەف ئامەیە و شەرەفی هەمی کوردایە. هەر بژی کوردستان.